سەرباری بەردەوامی مەترسییەکانی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا، لە شاری بەغدای پایتەخت ڕێوشوێنەکان بۆ ئاساییکردنەوەی ژیانی هاوڵاتیان بە جێبەجێکردنی ڕێنماییە تەندروستییەکان گیراوەتەبەر. لەو چوارچێوەیەشدا لە بەشێک لە مۆڵ و بازاڕەکان بە بڕیاری ئیداری سەرجەم کارمەند و دوکاندار و کڕیارەکان ناچار بە بەکارهێنانی دەستکێش و دەمامک و بەکارهێنانی مادەی پاکژکەرەوە کراون. یەکەم شت پێویستە دەمامک بەکاربهێنین، ئەگەر ئەوەش نەبوو پێویستە بە هەر کەرەستەیەکی تر دەم و لوتمان بۆ پاراستنمان لە ڤایرۆسەکە داپۆشین، هەروەها گرنگە پابەند بین بەوەی زۆر لەیەک نزیک نەبینەوە و دووری نێوانمان چەند مەترێک بێت. بە بڕیارێکی ئیداری سەرجەم کارمەندانی ئەم شوێنە پەیوەست کراون بە جێبەجێکردنی ڕێنمایە تەندروستیەکان. هەروەها لە دەروازەی سەرەکی مۆڵەکە دەمامک و دەستکێش بەسەر هاوڵاتیانە دابەش دەکرێت و لە چەند شوێنێکیش ئامێری تایبەت بە پاکژکردنەوە دانراوە. ئەمەش لە پێناو پاراستنی تەندروستی خۆمان و دەوروبەرەکەمان و خێزانەکانمان. هەر کەسێک سەردانی ئەم بازاڕە دەکات پێویستە بەر لە هەر شتێک دەستەکانی بە پێداویستی پزیشکی خاوێن بکاتەوە و دواتر دەستکێش و دەمامک بەکاربهێنێت، بە پێچەوانەوە ڕێگەی پێنادرێت سەردانی بازاڕەکە بکات. ڕێکارەکانی خۆپارێزی لە بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا لێرە زۆر باش گیراوەتەبەر، لەگەڵ هاتنە ژوورەوەت پێویستە هەردوو دەستت پاقژ بکەیتەوە و دەمامک و دەستکێش بەکاربهێنیت، ئەوەش کارێکی زۆر پێویست و باشە. هەرچەندە پەیڕەوکردنی ڕێنماییەکان و بەکارهێنانی هاووڵاتیان و پێداویستی پزیشکییە پاکژکەرەوەکان تا ڕادەیەک بۆ کڕیار و سەردانیکەرانی ئەم مۆڵە زەحمەتە، بەڵام ئەوانەی سەردانی ئەم بازاڕە دەکەن بە بڕیارەکە خۆشحاڵن، چونکە پێیان وایە پاراستنی تەندروستیان لە هەموو شتێک لەپێشترە. ئێمە پشتیوانی لەم بڕیارە دەکەین، چونکە مۆڵ و بازاڕەکان سەرەکیترین شوێنن کە ژمارەیەکی زۆر هاوڵاتی سەردانیان دەکەن. هەروەها ئەمڕۆ دەبینین کۆرۆنا مەترسیی لەسەر ژیانی هەمووان دروستکردووە. بەکارهێنانی دەمامک و دەستکێش زۆر پێویستە و هەروەها کارێکی زۆر قورسیش نییە، بۆیە پێویستە هەمووان پابەند بین پێوەی. هاوڵاتیان ئەم جۆرە مۆڵ و بازاڕانە بە سەلامەتترین شوێن دەزانن بۆ ئەوەی بۆ کڕینی پێداویستییەکانیان سەردانی بکەن، چونکە سەرباری ئەوەی جێبەجێکردنی ڕێنمایە تەندروستییەکان بڕیارێکی ناچارییە، هاوکات ڕێگە بە کۆبوونەوە و قەرەباڵغی نادرێت، بەوەش کاتێک سەردانی ئێرە دەکەن ترسی تووشبوونیان بە ڤایرۆسی کۆرۆنا کەمترە.